ئامادەبوون بۆ ساڵی نوێ لەگەڵ بەرهەم و داهێنان نوێیەکانی گۆگڵ. لەوانەیە پرسیارێک بکەن بڵێن بۆچی گۆگڵ، بۆچی کۆمپانیاکانی تر نا، بۆچی بە شێوازێکی گشتی لەسەر شەریکات یان بابەتەکانی AI بە شێوازێکی گشتی بۆچی قسە نەکەین؟ عادەتەن وەکو مامۆستا جەزاش سەرنجی خستە سەر داهێنانەکانی تەکنەلۆژیا لە دنیای ئەمڕۆیە ئەوەنە خێرا ئەچێتە پێشەوە، زۆر جار تێکەڵاویەکمان لا دروستە بێ. ڕۆژانە لەوانەیە چەندین page تان لابێ بە ڤیدیۆی کورت و بە نووسراوی کورت باستان بۆکە کە بابەتەکانی AI چین، چۆن بەکاریان بهێنین، چونکە زانیاریەکان زۆر زۆرن، بۆی زوو لە بیرە ئەکرێن. و من هەمیشە وتومە لەوانەیە 200 ساڵی پێش ئەگەر بهێنینە پێش چاومان، گەورەترین بربەستێک لە بەردەستی مرۆڤەکانە هەبوو بێ بۆ ئەوەی پێشنەکەوێ نەبوونی زانیاری بووە. زۆر درەنگ دەستیان گەشتووە بە زانیاریەکان، زۆر کەم بوون ئەو کتێب و ئەو بابەت و سەرچاوانەی کە هەبوون هەتا ئەم ساڵانەی دوایش. بەڵام لەم 25 ساڵی سەدەی تازەیە کە ئێمە لێژین، بەڕاستی زانیاریەکان ئەوەنە زۆر بوون، ئەگەر نەگبەتیەکانی، ئەگەر با بڵێم مرۆڤەکانی ڕابردوو نەبوونی زانیاری بوو بێ، کێشەکانی ئێمە لە سەردەمی نوێ هەبوونی زانیاری زۆرە. زانیارەکان ئەوەنە زۆرین نازانین کامیان بەکار بهێنین، کامیان ڕاستە، کامیان تەحلیلاتێکی دروستی بۆ بکەین. لە زۆرینەی بابەتەکان ئەمانە هاتووەتە پێشەوە. لەوانەیە زۆرینەمان لە خێزانەکانمانە بیست بێتمان بابەتەکانی تەندروستی بنە، کەسێکەڵێ بەرهەمە شیرەمەنیەکان لە شەوا بخۆی باشە، کەسێکی ترەڵێ لە ڕۆژە، ئەوی ترەڵێ توێژینەیەک سەلمانویەتی بۆ ئەم تەمەنە هەر نەیخوا، ئەوی ترەڵێ بەو شێوازەیە. بۆیە تەحلیلکردنی داتاکان بۆی ڕاست و دروستی داتاکان بسەلمێنین و بتوانین بەکاریان بهێنین تۆزە قورسە بێ. بۆیە ئێمەش سیاغی بابەتەکانمان کورت کردووەتەوە لە بەرهەمەکانی گۆگڵا کە بۆ خۆی شەریکەیەکی زۆر زۆر بەناوبانگەوە. ئەمشەو ئینشەڵا هەوڵەیەین کە بە شێوازێک لە شێوازەکان تەواوی وردەکاریەکانی ئەو بابەتانەی کە لە گۆگڵا دێتە پێشمان چین. ئەزانم بەرهەمی تازەتر هەیە، بەرهەمی باشتر هەیە بە دڵنیاییەوە، بەڵام ئێمە ویستومانە چمکێک لە چمکەکانیان، بەشێک لە بەشەکانی ئەم داهێنان نوێیانەی لە بابەتی دیجیتاڵە هاتووە بیگرینە پێش، بۆ ئەوەی کە بزانین کە لە لایەنێکە ئێمە ئیشمان بە بابەتی دیجیتاڵە دەست بۆ کامە بەرهەم ببین. و دڵنیاشم گۆگڵ یەکێکە لەو بەرهەمانەی کە زۆرینەمان بەکارمان هێناوە. وەکو بەندەش ئاماژەی پێکرد، من بۆ خۆم هەڵگری بڕوانامەی پسپۆری گشتیم لە computer science ە و پسپۆری وردیشم لە artificial intelligence و زیرەکی دەستکردیانە، ئەوەی کە پێی ئەوترێ لە ناو AI یشە بەشێکی ترمان هەیە بە ناوی machine learning ەوە یان فێربوونی ئامێرەکان، ئەو بەشەیە. جا بەندەش مامۆسام لە کۆلێژی زانستی زانکۆی گەرمیان. سەبارەت بە بابەتەکانمانەوەی ئەمەوێ ئەم شەو بەڕوونی بیخەمە ڕوو، مامۆسایان، پێویستەکە background ێکی گشتیمان هەبێت لەسەر گۆگڵ، بۆی بزانێ مە لە کوێوە هاتوو ئەم بەرهەمە، ئەم وشەیە کە بەردەوام ئێمە بەکاری ئەهێنین هەر بەڕاستی ئەوەنە کۆنە، داهێنانەکانی لەکەیەوە هاتووە. هەرچەنەوە دیقەتی بن لە سلایدەکانما، لەوانەیە جێگەی سەرنج بێ بۆتان نووسینی زۆر زۆر تیا. ئەڵبەتە من خۆم لەگەڵەوەیان نیم نووسین لە سلایدا هەبێ، بەڵام یەکێک لەو بابەتانەی کە زۆر جار لە دوای سیمینار و وێبینارەکان داوامان لێ ئەکرێتەوە ئەوەیە کە سلایدەکانیان بۆ بنێرن. یەکێک لە گلەیەکانیش ئەوەیە ئەڵێن نووسینی زۆری تیا نییە، بۆیە ئیسفادەی لێ ناکەن. بۆیە من ئەمشەو هەوڵم یا بەشێکی باش نووسینی تیا بێ بۆی دوایی بتوانین لە channel ە دای بنێینەوە. یەکەمین یان بیرۆکەی ئەم کارە کە هاتە پێشەوە دا بابەتی دامەزراندنی گۆگڵ ئەگەڕێتەوە بۆ ساڵی 1996، بە تەقریبی 30 ساڵێک پێش ئێستاکە. چیرۆکی دامەزراندنی ئەم شێوازە لە کۆمپانیا، دوو خوێندکاری زانکۆی ستانفۆردن لە کالیفۆرنیای ئەمریکا کە لە بەرهەمێک لە بەرهەمەکانیان یان لە بەشێک لە توێژینەوەکانیان کە هەستان بە دروستکردنی پرۆژێک، ئەڵبەتە بۆ خۆیان و کاتە خوێندکاری دکتۆرا بوون. لێرە بیرێکی خوێندکارانمان ئەخەینەوە، هەمچ خوێندکارانی ئاستی بەکەلۆریۆس، ماستەر، دکتۆرا، کە دڵنیام بەشێکمان لێرەوانی کە لێرە ئەمشەو کۆبوونێتەوە ئەو ئاستەیان تایە. هیوادارین کاتێک کە دەست بۆ پرۆژەیەک ئەبین تەنها هەدەفمان دەرچوون نەبێ لە بابەتەکان، هەدەفمان ئەوە بێ problem ێک، کێشەیە کە لەم وڵاتەیە هەیە بتوانین حەلی بکەین. یەکێک لەو بیرۆکانەی کە هەبوون لەو ساڵانەیە ئەم خوێندکارانە بۆ ساڵی 1996 کە بیریان لێکردەوە، پێیان وابوو کە زانیاریەکان زۆر زۆرن، ئەو زانیاریانەی هاتووتە پێش بۆ مرۆڤ زۆرن، پێویستەکە بە شێوازێک ڕێک بخرێتەوە بۆی بتوانین زووتر دەستمان پێ بکە. ئەمە لە ساڵی 1996 ەوان وا بیریان کردوێتەوە. ئەدی بۆ ئێستا کە ڕۆژانە ئێمە لە ڕێگەی واڵەکانی خۆمانەوە بابەت و زانیاری ئەخەینە دنیای دیجیتاڵەوە؟ و ئێستە مەعلوماتەکان پێمان ئەڵێن هەموو ئەو زانیاریانەی کە مرۆڤایەتی کۆی کردووەتەوە لە هەموو تەمەنیا تا ئەگا بە ساڵی 2000 یەکسانە بە ئینتاجی داتاکانمان لە مانگێکی ئێستەیە داتای دیجیتاڵ و ئێمەش وەکو کورد بەڕاستی هیچ ژمارەیەکمان نییە لەو داتا دیجیتاڵەیە. بۆیە وەکو زمانی کوردی ئینشاڵا لە سیاقی قسەکانیشمانە وردەکاری بابەتەکان ئەخەینە ڕوو. بۆیە بیرۆکەی کارەکە لە ساڵی 1996 بوو و ئەو بیرۆکانەی کە هەتانە بە کەمی مەزانن. لەوانەیە بیرۆکەیەک کە ئەیخەیتە پێشەوە ئەسڵەن لە دوای تەمەنی خۆت ئیشی لەسەر بکرێ. یەکێک لەو بیرۆکانە بۆ نمونە بابەتی artificial intelligence بوو کە ئالان تیورینگ زانایەکی بەڕیتانی بوو هێنایە پێشەوە، ئەسڵەن لە دوای چەند ساڵ، ئێستا لە 2025 خەڵک هەست بە زیرەکی دەستکردەکە ئەزانێت چییە. ئەو لە ساڵی 1950 کانا باسی کردووە. 75 ساڵ لە دوای خۆیەوە دێن خەڵکی سەر ئەرز تێئەگا کە زیرەکی دەستکرد چییە و بۆچی بەکارێ و سوودەکانی چییە. بۆیە ئەو بیرۆکانەی کە هەمانە هەوڵبەین حەلکردنی بابەتێک بێ، کێشەیەک بێ کە لە وڵاتەکەمانە هەیە. دواتر ئەمە تەنها وەکو بیرۆکەیە کاریان لەسەر کرد ئەم دوو خوێندکارەی کە لەو زانکۆی ستانفۆرددا بوون. دوای لە ساڵی 1998 کە یەکێک لەو کێشانەی ئێمە وەکو گەنجان بەڕاستی دێتە پێشمان بۆ هەر بیرۆکەیە کە هەمانە ئەڵێین حکوومەت هاوکاریمان ناکات، لایەنەکان هاوکاریمان ناکات، شوێنەکان نین. ئەمە لەو وڵاتانەشا هەر دێتە پێشمان و هەر هەمان شێواز هەیە کە دەستپێکی کارەکان بە قورسیە بێت. دەستپێکی دامەزراندنی کۆمپانیای گۆگڵ پێتان سەیر نەبێت کە هیچ جێگەیەکیان نەبووە، ئۆفیسیان نەبووە. بۆیە ئەمە بووە بە مێژوویەک بۆیان نووسراوەتەوە، لە گەراجی ماڵی هاوڕێیەکیان کردووە بە ئۆفیس و شەریکەکەیان دامەزراندووە لە دوای دوو ساڵ لەو بیرۆکەی کە هەیان بووە. تەبعەن لەم دوو ساڵەیا دوو خوێندکاری دکتۆرا بە وردی کاریان لەسەر کردووە کە لە ساڵی 1998 بە فەرمی کۆمپانیاکە ئەناسێنن. لە ساڵی 1998 ەوە تا ئەگا بە 2004 گۆگڵ ئەوجا وەکو کۆمپانیایەکی گشتی لە بۆرسەیا ئەناسرێ. یانی ئەوە نییە بڵێی لە شەو و ڕۆژەکە شەریکەیەک دروست بووە و هاتۆتە پێشەوە و بەو شێوازەی کە بیر بکەینەوە ئیتر لە یەکەم هەنگاوە پێمان وابێ بێ سەرکەوتوو بین. بۆیە لە دوای 98ەوە لە 2004ەوە وەکو کۆمپانیایەکی گشتی لە بۆرسەیا ئەناسرێ و و دروشمەکەیان ئەوە بوو کە خراپەکار مەبن، ئەوانەی کە هەیە با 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 سوود و ئیسفادەی گشتی تیا بێ. بۆیە ئەمە ئەمە بە جۆرێک لە جۆرەکان لە ناو ئەکادیمی ئێمەیە، لەوانەیە ئەگەر لێم عاجز نەبن ئەو مامۆستا بەڕێزانەی کە لێرەن، بە جۆرێک لە جۆرەکان ئەمەمان هێشتا نەچەسپاندووە، ئەو زانیاریانەی کە هەمانە بۆ خۆمان و بۆ دەوروبەرمان بێ، نەک تەنها بۆ خۆمان هەڵی بگرین، چونکە بەڕاستی هەڵگرتنی زانیاری لە لای خۆتا هیچ گەشەیەکی پێ نادرێ. وەکو ئەزموونی ژیانی خۆشم ئەڵێم، هەر مەعلوماتێک کە گەیاندبێتم من، یەکێک لەو ئیسفادانەی، یەکێک لەو سوودانەی کە سوودم لێ بینیوە، بەڕاستی قەت بیرم ناچێتەوە زانیارانەی کە ئەڵێمەوە. لەوانەیە ئەو بابەتانی کە ئەمڕۆ لە لای ئێوەیە ئەڵێم بەشێکی باشیم زانی بێ، بەشێکیشی گەڕان بۆ بە دوای بابەتەکانە بۆی ئەمڕۆ کە بابەت بۆ ئێوە ئەڵێمەوە شتێک پێ بێ کە شتێکی update بێ. گەڕاوم بە دوای شتەکانە سەیرەکەم کۆمەڵێ بابەت گۆڕاوە، هەم خۆم فێر بووم هەم بە ئێوەشی ئەگەیەنم. ئەمە یەکێک بوو لە لەو مێژووانەی کە دێ تا ئەگەین بە ساڵی 2015 کە گۆڕانکاری ئینشاڵا بە وردی هەر یەکێک لەم بابەتانە باسەکەین. کۆی ئەو ecosystem انەی کە گۆگڵ ئیشیان تیاکە کۆمەڵێ بەشن، بە وردەکاری ئینشاڵا هەوڵەیەین هەنێکیان باسکەین. یەکێک لەوانە گۆگڵ search ەکانن کە بەکارەهێنن. گۆگڵ بۆ خۆی لە تەواوی ئەو وێبگەڕانەی کە هەیە بۆ ئێستا بۆ دونیای ئەمڕۆ تا ئێستەش لە ڕیزبەندی یەکەمایە، ئەتوانین بڵێین بێ ڕکابەرە. 90 لە سەدی ئەو گەڕانە جیهانیانەی لە ئەنتەرنێتا بە دوای زانیاریا ئەکرێ لە ڕێگەی گۆگڵەوە بێ. ئیتر چ گۆگڵ search ێکی ئاسایی بێ یان گۆگڵ کرۆم بێ یان بەشەکانی تر کە هەریەکەیان و بۆ بابەتێک بەکارەهێنرێ. و لە هەموو browser ەکانیشا گۆگڵ کرۆم بەربڵاوترین وێبگەڕی جیهانیانە. و کۆمەڵێک بابەتی تریشمان هەیە دڵنیام زۆرینەمان بەکارمان هێناوە لەوانە Google Map و Google Earth و کە ئیشیان نەخشەسازی و ڕووپێویە لە جیهانە، ئەمانش هەر دیسانەوە یەکێکن لەو بەرهەمانەی کە زۆرترین بەکارهێنەریان هەیە لە دنیاە و ئەمانە وەکو بەکارهێنانی خۆیان تا ئێستا free ن، بەڵام لە پشتیەوە لە بابەتی ئابووریە کۆمەڵێ لایەنی تر هەن کە کاریان تیاکەن و گۆگڵ لەو ڕێگەیەوە لایەنەی ئابووریەکەی پەرە پێ ئەدا. یەکێکی تر لە بابەتەکان سیستەمی وەگەڕخەرە یان ئەوەی کە پێی وترێت سیستەمی کارپێکەر. ئێمە ئەزانین لە هەر یەکێک لەو device انەی کە پێیان ئەڵێین کۆمپیوتەر بەشی hardware مان هەیە لەگەڵ بەشی software ە. ڕاستەوخۆ بۆ ئەو بەشە hardware ەی کە هەمانە بۆی بتوانین کاری پێ بکەین پێویستەکە operating system ێکی لەسەر بێ. دوایی لەناو operating system ەکانە ئەو application انەی هەمانە کە کاری پێ ئەکەین. بۆ نمونە ئێستا لەسەر کۆمپیوتەری من و زۆرینەی ئەو بەڕێزانەیش کە دڵنیام لەگەڵمانان operating system ی Windows ی لەسەرە. واتە ئەگەر ئێمە hardware ێکمان هەبێ operating system ێکی لەسەر نەبێ، واتە سیستەمێکی کارپێخەری لەسەر نەبێ، ناتوانین ئەو device ە بەکار بهێنین. بۆیە یەکێک لەو بەرهەمانەی کە گۆگڵ ئیشی لەسەرەکە بابەتی ئەندرۆیدە. ئەو smartphone انەی بە دەستی هەر یەکێکمانەوە هەیە مامۆسایان لە دونیا ئەڵبەتە جۆری ترمان هەیە بەڵام دابەش بوون بۆ دوو بەشی سەرەکی بەشێکی باشیان ئەوانەی کە شەریکاتی ئایفۆن و ئەپڵ ئیشیان لەسەرەکەن iOS یان پێ ئەوترێ بەشەکانی تری وەکو سامسۆنگ و هاوشێوەکانی ئەندرۆیدە ئەندرۆید هەڵبەتە پێشووتر خاوەندارێکی بۆ کەسێکی تر ئەگەڕایەوە، بەڵام لە ساڵی 2025 2005 عەفو ئەم شەریکەیە بە تەواوەتی کڕیویانەتەوە ئەمان پەرەی پێ ئەدەن. واتە دوو لە operating system ە بەناوبانگەکانی سەر مۆبایلە زیرەکەکان ئێستا لای گۆگڵە. ئەوە پێشتریش باسمان کرد کە 90 لەسەر سەتی research ەکان لە جیهانە یان ئەو search انەی کە ئەکرێت لە ناو دنیای ئەنتەرنێت و داتای دیجیتاڵە لە ڕێگەی گۆگڵەوە ئەبێ. بۆیە ئەندرۆید بەبێ ئەو ئەحسایانەی کە تا ئەم دوایە من بینیومە و ئەم بابەتانم تیا ئامادە کردووە زیاتر لە سێ ملیار ئامێرمان هەیە سێ ملیار ئامێری smartphone مان هەیە کە ئەندرۆیدیان لەسەر کارەکە. بابەتەکانی Chrome OS مان هەیە کە operating system ێکە زیاترەمەیان بۆ بابەتی ئۆنلاین بەکارەهێنێ. جۆرێکی تر لە جۆرەکانی یان بەرهەمەکانی گۆگڵ کە کە ئیشی تیا ئەکەن بابەتەکانی ئەوەی کە لە کۆمپیوتەرەکانمانە ڕاستەوخۆ کە کۆمپیوتەرێک ئەکڕین ڕاستەوخۆ خاڵی یەکەممان کات لە دوای ئەوەی operating system ێکمان خستە سەر ڕاستەخۆ داوامان لێ ئەکرێت کە Office ێکی لەسەردانێ طبعا Office وەکو خۆی کۆمەڵێ پرۆگرامی تایە لەوانە Word و بە نمونە PowerPoint نمونەکانی تری وەکو بابەتەکانی Google Sheet ە، Access ە و بابەتەکانی تر. گۆگڵ هەستاوە ئەم بەرهەمانە هەڵبەتە ئەو Office ەی کە لەسەر کۆمپیوتەرەکانمان هەیە سەر بە شەریکەی مایکرۆسۆفتە، بەڵام گۆگڵ هاتووە هەمان بابەتی خستۆتە ناو دنیای دیجیتاڵەوە، دنیای ئەنتەرنێتەوە. پێمان ئەڵێ لە جیاتی ئەوەی تۆ لە Office ا Word ێک ئەکەیتەوە کە خەریکی نووسینی بەحسێکی لەگەڵ هاوڕێیەکتا هەموو جارێ فایلەکە ئەنێری بۆ هاوڕێکەت و ئەو لەوێ سەیرێکا و تۆ لای خۆت دەستکاری ئەکەی ئەو شتێکی ترە گۆڕێ دوای نازان کامەتان گۆڕیوتانە ئەو دێڵێ لە دنیای ئەنتەرنێتا من دێم کۆمەڵی application بۆ ئەخەمە پێش ئینشاڵا لە بەشی پراکتیکەکەشمانە باسیەکەین Google Document بۆ ئەخەمە پێش ڕاستەوخۆ وەرە لەو بەشەیە کە هەتە Google Document ێکەکەیتەوە شەیری ئەکەی لەگەڵ هاوڕێکانتە ڕاستەوخۆ پێکەوە کاری لەسەرەکەن و ئەشزانن کامە دێڕکێ نووسیوێتی کارەکان زۆر زۆر ئاسانترەکە یەکێکی تر لە بابەتەکانی بابەتی Google Drive ە ئێمە چۆن لە کۆمپیوتەرەکانمانە داتا save ەکەین ئەگەری نەمانی لە کۆمپیوتەرەکانمانە گریمانەی نەمانی زۆر زیاترە لەوەی کە ئێمە لە Google Drive ەکانمانە هەبێ. بابەتی Gmail مان هەیە کە ئێستا لە دنیای ئێستاە سەرجەمی ئەو device ە زیرەکانی کە هەمانە بەبێ هەبوونی Gmail ئەسڵەن ناتوانین کاری پێ بکەین ناتوانین هیچی لەسەر دابەزێنین لەگەڵ package ەکانی document ا Google Sheet مان هەیە Google Slides مان هەیە یەکێکی تر لەو بابەتانەی کە زۆر زۆر گرنگە ئینشەڵا ئەم شەویش سەرنجی ئەخەینە سەر بابەتی Google Form ە بۆ دونیای ئەمڕۆ و کۆکردنەوەی داتا بەڕاستی ئاسانکاریەکی زۆر زۆرە. ئێستا من بۆ پێشکەشکردنی بەڕاستی ئەم webinar و ئەم خولە ئەگەر Google Form نەوایە نەمەزانی بابەتەکان لە کوێ و چۆن. دەست پێ بکەم بەڕاستی، چونکە عادەتەن لە ئیشی ئۆنلاینە بە تایبەت یان لە شوێنێکی گشتیە کە قساکەی هەموو ئاستەکانی تایە، تۆ نازانی ئەم خەڵکێکی هاتوون لە چ ئاستێکی تەکنۆلۆژی، زانستی، خوێنەواری، نازانی لە چ ئاستێکن. بەڵام من لە ڕێگەی گۆگل form ێکەوە کە بۆ ئێوەم ناردووە، وابزانم زیاتر لە 40 کەس پڕی کردوێتەوە، بە تەقریبی تی ئەگەم و کەسانی کە ئەمشەو گوێ لە منەگرن لە چ ئاستێکی خوێنەوارین، چ بەرپرسیارەتیەکیان هەیە، ئەسڵەن بەکارهێنانی گۆگڵیان تا ئێستا لە چ جۆرێکا بووە. ئێستا من لە ڕێگەی ئەو گۆگڵ form ەی کە بۆ ئێوەم ناردووە وەڵامتان یایەوە، من بڕیارم یا بەڕاستی لە سەرەتاوە دەست پێ بکەم. ئەگەر ئەوە نەبوایە لەوانەیە پێم وابایە، چونکە ئێمە لە جامیعە زۆر جار دەرسەڵێن، پێمان وایە کە زۆرینەی بابەتەکان ئەو کەسانێک کە گوێمان لێگرن لێ تێگەن، بۆیە پێویستەکە advance بڵین. بۆیە یەکێکە لەو بەرهەمانەی بەڕاستی گۆگل form زۆرێک لە کارەکانمان بۆ ئاسانەکە. و یەکێکی تر لەو بابەتانەی کە لە ecosystem و بەرهەمەکانی گۆگڵ کە هەمانە بابەتی ڤیدیۆ میدیایە. یوتیوب کە لە ساڵی 2006 دیسانەوە طبعا هەمان ئەو کۆمپانیایانەی کە هەمانە لە دنیا مامۆسایان، ئەو بەرهەمانەی کە ئێستا لە کۆمپانیاکەیە هەن و سەر بۆ کۆمپانیایان، مەرج نییە داهێنانی ئەو کۆمپانیایە بن. ئەمە ڕاستە بۆ هەر یەکێک لە کۆمپانیا گەورەکانی دنیا. جاری وا هەیە کەسێکە، خوێندکارێکە، چەند خوێندکارێکە هەستاون بەرهەمێکیان دروست کردو خەڵکێکی زۆر بەکاریان ئەهێنێ، دوایی ئەم شەریکە گەورانە دێن لێیان ئەکڕنەوە بە پارەی خەیاڵی. تەبعەن یوتیوب یەکێک بوو لەو بەرهەمانە لە ساڵی 2006 بە 1.65 ملیار دۆلار کڕیانەوە شەریکەی گۆگڵ. بۆیە ئەمە ئەڵێمەوە، لەوانەیە بەشێک لە خوێندکارەکانمان ئێستا بەشداری ئەمەوە بینارەیان کردبێ. هەوڵبەن ئەو فکرانەی کە هەتانە بیکەن بە واقعی. لەوانەیە لە سەرەتا کەس نەبێ دەستگیرۆیتان بکە، بەڵام دواتر شەریکە گەورەکان دێن مەمنونتان ئەبن بۆی ئیشیان لەگەڵا بکەن. چۆ کەسی بەرهەمدار لەم ڕۆژەیە سەلماندنی ئاسانترە بەڕاستی، دەرگاکان زۆر واڵاترن و زووتر ئەتوانن دەنگمان بگەێنن بەو شوێنانەی کە پێویستیان بە ئێمەیە. ئەو بابەتی ڤیدیۆ و میدیا کە یوتیوبیش بەڕاستی ئێستا هەر بۆ هەر یەکێکمان ڕاستەوخۆ کە باسی ڤیدیۆ ئەکەین، ئیتر بەدەر لە یوتیوب باوەڕ ناکەم شتی ترمان بە خەیاڵا بێ. ئیتر چ جۆرەکانی ڤیدیۆی کورتە، درێژە و بابەتەکانی تر کە دواتر لە search کردنیش لە گۆگڵا پێتان ئەڵێم کە چۆن کە search بۆ بابەتێکەکەی، ئایا ڤیدیۆیەکتەوێ کاتەکەی زۆر بێ، کەم بێ، بەپێی ئەو کاتی کە تۆ هەتە. بەدەر لە هەموو ئەم بابەتانەی کە هەمان بووە، وەکو پێشتریش ئاماژەیەکم بۆ کرد، بۆ هەر یەکێک لەم device انەی ئێمە هەمانە مامۆستایان بەشی hardware و software مان هەیە. تەنانەت گۆگڵ هاتووە لە بەشی software، لە بەشی hardware یشا ئیشی کردو، تەنها ئیشی programming نییە. بۆ نمونە یەکێک لەوانە ئیشی گۆگڵ پێکسڵە، یان بەرهەمی گۆگڵ پێکسڵە، عفو، مۆبایلێکی زیرەکی گۆگڵە کە ڕاستەوخۆ ناوی ئەهێنی بە کامێرا بەهێزەکەی ناسراوە. ڕاستەوخۆ کە ناوی ئەو ئامێرا هێنی بە کامێرا بەهێزەکەی ناسراوە. ئیتر بابەتەکانی ترمان هەیە، بۆ نمونە یەکێک لەو بەشانەی کە گۆگڵ ئیشی تیاکە ماڵی زیرەکە، ئیتر لە کامێرا، لە زەنگ، لە بڵنگۆی زیرەک. بابەتەکانی فیتبیتمان هەیە کە کاتژمێری زیرەک و ئەو کاتژمێرانەن کە وەکو ئەڵێ چاودێری تەندروستی تاکەکانەکەن. ئەوش دیسانەوە یەکێکە لەو بەرهەمانەی کە گۆگڵ کڕیویەتی. یەکێکی تر لەو بەرهەمانەی کە لە ecosystem ی گۆگڵا هەیە بابەتی cloud computing ە، یان بۆ بەڕێزانەی کە ئەخساسیان بە تایبەت کۆمپیوتەرە، بۆ هەموو ئەوانەی تریش کە ئێستا بەشدارن تا ئێستا نەیان بیستووە، گۆگڵ بەرهەمێکی هەیە بە ناوی گۆگڵ کلاود پلاتفۆرم، واتە data center ێکی گەورەی هەیە. ئێستا ئیتر لەمە بە دوا پێشەکیەکانیشی بەڕاستی دەرکەوتون. دنیای ئەمڕۆ پێمان ئەڵێ کە user، ئەو کەسانی کە بەکارهێنەری device ەکانن، ئەیانەوێت device ەکان بچووکتر بن، ئاسانتر بن، هەرزانتر بن و زۆر جاری شەریکەکان سەرنجە خەنە سەر ئەم بابەتانە. یەکێک لەوانەی کە وای کردووە بتوانین device ەکانمان بچووکتر بکەینەوەیە کە داتاکان مەرج نییە هەر هەمووی لە لای ئێمە بێ. ئەشێ interface ی ڕووکاری داتاکە، پرۆگرامەکە لای ئێمە بێ، بەڵام بە ئەسڵ داتاکە لە data center ێکی جیهانی بێ، ئێمە تەنها ڕووکارەکەیمان لایە. و بەشێکی باشیش ئەم شەریکاتانەی کە هەمانە بە تایبەت گۆگڵ کلاود پلاتفۆرم شێوازی ئیشکردنەکەی و security ەکەی زۆر زۆر بەرزتر لەوەی کە تۆ داتاکانت لەناو device ێکی تایبەت بەخۆتە هەڵبگری. بۆیە data center ێکی گەورە دروست کراوە وای بهێننە پێشچاو. تۆ لە جیاتی ئەوەی بڕۆی ئامێرێک بکڕی داتاکانتی لەسەر دابنی، ئەڵێی بەشێک لەم سێرڤەرانەی خۆتم بەکرێ پێ بە من داتای لەسەر دائەنێ. و ئەمەش ئێستا لە دنیای. کۆمپانیا گەورەکانە زۆر زۆر ئیشی لەسەرەکرێ. لەوانەیە یەکێک لەو پرسیارانەی کە بۆتان بێتە پێشەوەیە کە ئایا ئەم هەموو بەرهەمەی هەیە کە بە خۆڕای بە خەڵکی ئەیای خۆی پارە لە چی پەیاکە؟ ئەی ئەو هەموو داهاتە ئابووری کە لە بۆرسەیە بە ناوی گۆگڵەوە هەیە لە کوێوە ئەیهێنێ؟ هەڵبەتە یەکێک لە بابەتەکانی بابەتی ڕیکلامە کە نزیکەی 75 بۆ 80 لە سەدی داهاتی گۆگڵ لە ڕێگەی ڕیکلامەوە بێ. ئیتر ڕیکلام لە هەموو وێبسایت و بابەتی یوتیوب و هەموو بەرهەمەکانی گۆگڵ ئەگرێتەوە. جۆرێکی ترمان هەیە ad مان هەیە، لەوانەیە زۆرینەتان لە دنیای دیجیتاڵە پێشچاوتان کەوتبێ کە کاتێک تۆ گەڕانێک ئەەکەی ad ی ئەو بەرهەمانەی شەریکە گەورانە دێتە پێشت، ئەمیش دیسانەوە هەر پارەی زەبەلاحی تیا ئەخورێ و ئەو ڕیکلامانەی لە ماڵپەڕەکان ئاکرێ لە یوتیوبا ئەیان بینین هەموو ئەمانە لە بەرامبەرا پارەیان لەسەر وەرەگیرێتەوە. ئەگەر سەرنجیشتان یابێ جاری وا هەیە گەر ڤیدیۆیەکی نیو کاژمێری لە یوتیوبا سەیر بکەی بەلایەنی کەمەوە شەش ad ت بۆ یەتە پێش. یانی ئەمانە هەر هەمووی بە پارە ئەکرێ. ئەگەر بشتەوێ وەکو user ڕیکلام نەیاتە ناو ڤیدیۆکانتەوە پێویستەکە پارە بەی بە گۆگڵ بۆیە ڕێگری بکە لەوەی کە ئەو ad و ڕیکلامانەی کە هەن نەیەنە پێشت. بابەتێکی تر کە هەمانە هەڵبەتە بۆ سەرچاوە ڕەسمیەکانی گۆگڵ خۆی ئەڵێ ئەو داتایانەی من هەمە بە شێوازێک بەکاری ئەهێنمەوە لە ڕێگەی ئەلگۆریتمەکانی AI و machine learning ەوە بۆ ئەوەی بزانم user ەکانم چیان بەدڵە بۆ ئەوەی ئەو ڕیکلامانەیان بخەمە پێش و لە دونیایە هەنێ هەواڵی ناڕاستەوخۆش هەیە کە بەشێکی زۆر لەم شەریکە گەورانە داتای user ەکانیان بەکارهێنەرەکانیان ئەفرۆشنەوە بە حکومەتەکان بە خەڵکی سیاسی بۆ ئەوەی بە جۆرێک لە جۆرەکان ئەوەی لای خۆمان پێ ئەڵێن دەنگ کڕین ئەوان تۆزێک advanced ترە بۆ ئەوەی کەسێک کە ئەو user انەی بۆ نمونە لە ڕێگەی داتاکانیانەوە ئەی خوێنێتەوە ئەم کەسە مادام حەزی لە وەرزشە لە ڕیکلامی سیاسەکەیە کە لە بابەتی هەڵبژاردنە ئەیکا لەو بابەتەیە قساکاڵێ بە نمونە من پرۆژەیەکم هەیە لە بابەتی وەرزشە ئەم ئیشەتان بۆ ئەکەم یاریگایەکی گەورەتان بۆ دروستەکەم خەڵکێک لە بابەتی پەروەردەیە بەڵێن بەو ئەیا کە بابەتە پەروەردەیەکانی بۆ بکە بۆیە هەرچەندە تا ئێستا گۆگڵ بە شێوازێکی ڕسمی ئەڵێ من داتا user ەکانم تەنها ئەوش بەبێ ناوهێنان بەکاری هێنمەوە بۆ باشترکردنی ڕێکلام نەک فرۆشتنەوەی بە شێوازێکی ڕسمی ئەوەی نەکردووە بڵێ ئەیدەم بە کەسێک بە پارە فرۆشتمەوە بەڵام بە شێوازی ناڕسمی ساڵانە و بابەتانە باسەکرێن. کۆمەڵە سەرچاوی فەرمیم لێرەیا بۆ داناون مامۆسایان بۆیە گەر ویستان ئەو گۆڕانکاریانەی لەناو گۆگڵا ئەکرێ بە شێوازێکی گشتی زوو دەستان پێ بکە ڕاستەوخۆ لێرەیە وەکو سەرچاوە بۆم داناون ئەلبەتە ئەو بەڕێزانەی کە ئەکادیمین لەوانەیە بڵێنەسە ئەمانە بە سەرچاوە حسێب ناکرێن شێوازی دانانی سەرچاوەی ئەکادیمی جیاوازە من بە مەبەست ئەمەم داناوە کە بۆ هەر یەکێک لەو سەرچاوانەی دامناوە بە لینک دامناوە بۆی کلیکی لەسەر بکەن ڕاستەوخۆ بچنە سەر ئەو وێبسایتی کە بەشەکەی تایە و خاڵی دووەمیش ئەوەیە کە ڕوونکردنەوەم لەسەر هەر یەکێک لە لینکەکان داوە بۆ نمونە blog گۆگڵمان هەیە کە ڕاستەوخۆ داهێنانە نوێیەکانی گۆگڵی تایە بە کلیکردن لەسەر هەر یەکێک لەمانە ڕاستەوخۆ چیتە سەر ئەو وێبسایتە بۆ نمونە بەشی گوگل DeepMind مان هەیە ڕاستەوخۆ ئەو گۆڕانکاریانەی لە بابەتی ژیری دەستکردا لە ناو گۆگڵا ئەبێ ڕاستەوخۆ لەم وێبسایتەیە دائەنرێ سە بە نمونە من کە webinar ێکی وام هەیە ئەمەوێ کۆتا update ەکان ببینم ڕاستەوخۆ چمە سەرم وێبسایتە بەشی update ەکانی تایە بۆ نمونە و گۆڕانکاری و update انەی لە بەشی document و sheet و slide و جیمێڵا دێ دێتە workspace ەوە. بابەتەکانی NotebookLM مان هەیە. لەوانەیە بەشێکی باشتان بەڕاستی نەتان بیستبێ. ئەمەیان زۆر زۆر گرنگە چ وەکو مامۆسا چ وەکو خوێندکار کاریگەریکی گەورەی هەیە بەڕاستی ئێستا ئیتر ئەو کتێبانەی کە هەمانە و PDF انەی کە هەمانە ڕاستەوخۆ بۆمانەکا بە quiz چوزانم پرسیارمان بۆ دروستەکە بە شێوازی کارت بۆمانەکا بە ڤیدیۆ بۆ تێگەشتنی زیاتر حتا ئەیکاتە پۆدکاست بۆمان دوو کەس دائەنیشن بە گفتوگۆ بابەتەکە و بۆ باسەکەن کۆمەڵە بابەتی تریشی تیایە ئینشاڵڵا ئەگەر لەم شەویشا فریا نەکەوتین لە شەوی داهاتووە بە وردەکاری هەریەکەیان باسەکەین ئەوانەش کۆمەڵێکی تر دیسانەوە لەو سەرچاوانەن بۆ نمونە گەر بمانەوێت لە history گۆگڵ بکۆڵینەوە من یەکێک لەمانەتان بۆ ئەوەکەم کلیکی لەسەرەکەم بۆی بکرێتەوە مامۆستایان کە کلیک لەسەر هەر یەکێک لەو لینکانە ئەکەین ڕاستەوخۆ هەڵبەتە دێتە ئێرە ئەم بەشەیە کە کلیکمان لەسەر کرد ئەگەر لاتان دیار بێت هەر یەکێک لەو لینکانەی کە دامناوە بۆ نمونە. ئەمەیان ئەگەر دیقەتی بن لێرە پێمان ئەڵێ ئەمە لینکە ڕاستەخۆ لەم بەشەیە بۆمانەکاتەوە ئەگەر سەرنجی بن تەواوی product news ەکانی هەموو ئەو بەرهەمانەی کە گوگڵ هەیەتی لێرەیە هەر هەمووی داناوە لە بابەتی map ە لە بابەتی news ە بەرهەمەکانی Pixel ە و Fitbit ە کە هەر یەکێک لەمانە بە شێوازێکی کورت باسمان کرد company news مان هەیە هەتا بۆ لە بابەتی AI ە گوگڵ چیەکە لەم ماوەیە چی کردو ئێستا باسی Gemini و بەشەکانی تری هەر هەمووی تایە هیوادارم بچنە سەر ئەو لینکانە. ئەگەر دیقەتی بن ئەگەر گۆگڵ بکەنەوە لە لای خۆتان لە ڕێگەی کۆمپیوتەرەکان ئەو شاشەیەکی لەم شێوازەتان پیشانەیە. بەشی یەکەمی مامۆستایان کە پێش AI پێش artificial intelligence ئیزافە بێ بۆم بەرهەمانە گەر دیقەتتان یا بێ ڕاستەخۆ search مانە کرد لە گۆگڵە ئەو بەشەی کە هەی بوو وەکو search بۆی هێنا ئێستا ڕاستەخۆ AI model ەکان ئیزافە بووە ڕاستەوخۆ ئەتوانین ئەو پرسیارەی کە هەمانە لە AI model ەکانی بکەین بەڵام تکام لە ئێوە و لە خۆشم ئەوەیە کە شێوازی پرسیارکردنت لە گۆگڵ جیاوازە لە AI model ەکان چونکە شێوازی ئیشکردنی گۆگڵ پێشوەخت بەو شێوازە بوو بە نمونە من مەعلوماتێکم لابوو ئەمبرد لە وێبسایتێکا دام ئەنا باشە وای دانێن مەقالەیەکم نووسیوە لەسەر بابەتی پەروەردەیی دۆخی پەروەردە لە هەرێمی کوردستانە کە مەقالەکەم ئەنووسی لە وێبسایتێکا دام ئەنا تۆ search ت بۆ ئەوە کرد کە دۆخی پەروەردە لە هەرێمی کوردستانە چۆنە یەکێک لەو result انەی کە پێت ئەیا گۆگڵ ئەو مەقالەی منە بەبێ هیچ گۆڕانکاریەک بەبێ هیچ دەستکاری کردنەوە وسان بەڵام لە دنیای AI ە بەم شێوازە نییە تۆ پرسیاری لێ ئەکەی ئەو ئەچێ بەرمەبنای هەموو ئەو داتایانەی کە لە پێشووترا پێی درا و لێی تێگەشتووە وەڵامی تۆ ئەیاتەوە بۆیە ئەو وەڵامەی AI ئەیاتەوە لەوانەیە لە هیچ یەکێک لەو سەرچاوانەیە دەستی نەکەوتبێ وەکو ئەوە وایە ئێمە 10 سەرچاوەی مێژووییمان هەبێ لەسەر مێژووی حەزاڕەتی ئیسلامی باشە ئەین بە پێنج کەس بیخوێنێتەوە پرسیاریان لێ ئەکەین بە نمونە لە مێژووی سەردەمی ئیسلامە کە کە خەلیفەکان حکومیان کردووە بۆ نمونە لە سەردەمی ئیمامی عومەرە دەوڵەتداری چۆن بووە بۆ نمونە ئەو کەسەی کە زۆر معجیبە بە بە شخصیەتی ئیمامی عومەر سێرەکەی دێ خوامان کتێبمان یاوە بە هەر پێنجان دێ زۆر ئەو بابەتانە و ئەو لایەنە چاکانەی ئەو کەسەمان بۆی خاتە پێش بۆ کەسێکی تر کە زۆر دژە دینە کتێبەکەمان پێیاوە دێ هەموو خراپەکانی سەقەکاتەوە. AI model ەکانیش بەم شێوازەن دێن داتاکان هەر هەمووی ئەخوێننەوە لە کۆی داتاکانا دێ وەڵام ئەیاتەوە و ئەمە وەکو مەعلوماتێکی گشتیش بۆ بیرهێنانەوە بۆ خۆم و بۆ ئێوەش هەموو ئەو ئەلگۆریثمانەی کە لە AI یا هەمانە مەرج نییە لە هەموو جۆرە داتایەکا گونجاو بێ زیرەک بێ بتوانێ وەڵام باتەوە بۆ یەکێک لەو مەرحەلانەی کە ئێمە وەکو ئیختساسی AI ئیشی لەسەرە کەین لەو بەشەی کە داتاکەمان تەحلیل ئەکەین و ئامادەی ئەکەین بۆ ئەلگۆریثمەکانمان زیرەکی بەشێک لە لەو کەسانەی کە لەم بوارانەیە ئیشەکەن ئەوەیە کە لە داتاکە تێبگا بزانێت چ جۆرە ئەلگۆریسمێکی بۆ ئەبێ بۆیە مەرج نییە هەموو ئەو شێوازە لە ئەلگۆریثم هەمانە بۆ هەموو داتایەک و بۆ هەموو سەرچاوەیە گونجاو بێ و بۆ دنیای ئەمڕۆش ئەوەی کە ئێستا لە مەرحەلەیە کە لەگەڵ AI یا بەرخوردمان هەیە ئێمەمانان تا ئێستا ئەگەر AI سێ بەشی بۆ دروستکەین من زۆر جار وتومە بەشی hardware زۆر زۆر گرنگە بۆ AI بابەتەکانی software operating system ئەلگۆریثمەکانی کە هاتووەتە پێش دوای بەشی داتامان هەیە خۆراکی ئەم زانستە داتایە داتاکانی سەر ئەرزیش تا ئێستا داتایەکی زۆرمان هەیە بەڵام ڕێکخراو نین بۆیە تا ئێستش AI شێوازی وەڵامدانەوەی بەشێکی باش هەڵەی زانستی تیایە هەڵەی کرداری تیایە بۆیە پێویستەکە بە حەزەڕەوە لەگەڵ بابەتەکانە بگونجێ بیگوزەرێنین و 100% ئەو داتایانەی کە لە ڕێگەی AI ەکانەوە دەستمانەکەوێت بە 100% پشتی پێ نەبەسی. بۆیە مای AI model ەکان شێوازی search کردن مامۆسایان ئەگەر لێرەیە من بە نمونە search بکەم لەسەر بابەتێک بە شێوازێک یاسین تەنها باسی نووسینەکە ئەکەم بۆ نمونە history of computer science باشە ئەگەر من بەم شێوازە مامۆسایان search بکەم ئەگەر دیقەتی بن سەلام مامۆسایان کاتێک کە بەم شێوازە نووسم history of computer science واتە مێژوویەکمەوێ لەسەر computer science لەسەر زانستی کۆمپیوتەر ئەگەر دیقەتی بن شێوازی search کردنەکان ئەچێ ئەم result انەم بۆ هێنێ عادەتەن لەم شێوازە لە نووسینە مامۆسایان وشە بە وشە وەری ئەگرێن یعنی وشەی history لە هەر شوێنێکە لە گۆگڵە. پەخش کرابێ ئەچێ بۆ مەهێنێ. Off لە هەر سەرچاوەیەکا هەبێ بۆ مەهێنێ. کۆمپیوتەر. چونکە ئێمە ئەزانین لە ناو دنیای دیجیتاڵ و کۆمپیوتەرا وشە بە چی ئەناسینەوە بە space. کەی گەشتین بە space ێک بە وشەیەک ئەیناسینەوە. واتە history گەشتین بێرە مادام space ێک لە نێوانیا هەیە لەگەڵ off ەکە بە وشەیەک ئەیناسینەوە. کەواتە دی ئەم وشەیە وەرەگرێ لە هەر یەکێک لە سەرچاوەکانە. هەمان بێ ڕاستەوخۆ ئەچێ بۆ مەهێنێ. کۆمپیوتەر بە هەمان شێوە، science بە هەمان شێوە. بۆیە ئەگەر دیقەتی بەن لە بەشی tools ەکانە ئێستا دێمەوە سەر ئەو بابەتە چۆن advanced search بکەم. لە بەشی AI model ەکانە پێمان ئەڵێ ئەو پرسیارەی کە تۆ کردووتە لە ڕێگەی AI model ەکانەوە وەڵام تێمەوە. History of Computer Science چی دۆزیوەتەوە لەسەر ئەو بابەتانە خوڵاسەیەکی بۆ هێناوە. لە بەشی all ەکەیە هەموو بابەتەکانی تیایە image بۆ خۆتان ئەزانن هەمووی وێنەیە ڤیدیۆ بابەتەکانی ڤیدیۆی هەڵبەتە short video مان هەیە کە ئەوەی کە لە فەیسبووکا پێی ئەوترێ reel هەتا کتێبمان هەیە لەسەر ئەم بابەتە چ جۆرە کتێبێکمان هەیە لەسەر History of Computer Science بۆ هەواڵمان هەیە یان کۆمەڵێ بابەتی تر هەیە کە ئایا لە web page ەکانە بۆت بگەڕێ بۆ نمونە maps ی شوێنێکت ئەوێ یان فەرەنسا یان هەر یەکێک لەو بابەتانەی کە هەمانە. ئەوەی ئەمەوێ پێتان بڵێم مامۆستایان لە all ا کە سەیری ئەکەین لە بەشی tool ە کە کلیکی لەسەرەکەین ئێستا ئەتوانم پێی بڵێم ئەم ناونیشانەی کە من پێم یاوی لە چ کاتێکا بۆت بێنم ئایا anytime بێ واتە لەوەتەی گۆگڵ هەیە داتای تیا save ئەکرێ و داتای تیا بڵاوەکرێتەوە هەر بابەتێک پەیوەندی بە History of Computer Science ەوە هەیە بۆم بێن. یان ئەڵێم نا وەرە ئەوەی کە لە سەعاتی ڕابردووە بڵاو کراوەتەوە، ئەوەی کە لە 24 کاتژمێری ڕابردووە بڵاو کراوەتەوە، ئەوەی کە لە هەفتەی ڕابردووە. ئەگەر دیقەتی بەن ئێستا بەس بەو History of Computer Science ە 935 ملیۆن result ی بۆ هێناوم لە 22 second ا. ئێستا کاتەکە بگۆڕم ئەگەر بڵێم ئەوەی کە لە 24 کاتژمێری ڕابردووە لەسەر History of Computer Science ئەگەر دیقەتی بەم ڕاستەوخۆ result ەکانم ئەگۆڕێ زۆر زۆر کەمتر ئەبێتەوە. بۆیە عادەتەن لەو بابەتە زانستیانەی کە ئێمە update ی بابەتەکانمانەوێ هەرچەنە ئێستا ئەم search ەش کە من باسیەکەم search ێکی زۆر زۆر ئاساییە بۆ کەسێکی ئەکادیمی لێرەش search ناکەین شوێنی ترمان هەیە ئینشاڵڵا باسیەکەین بەڵام ئەگەر بەم شێوازە بەکارمان هێنا و لە گۆگڵا search مان بۆ هەر بابەتێک کرد ئەگەر ئەتەوێ کۆتا بابەتەکان بزانی بۆ نمونە لە بابەتی سیاسیە لە بابەتی جەنگێکی وەکو ئەوەی غەزەیە ئەگەر ئەتەوێ بابەتی ڕۆژ بزانی ڕاستەخۆ تۆڵێ ئەوەی کە لە کاژمێری ڕابردووە ڕوویاوە پێم بڵێ بۆ نمونە هەنێ بابەتمان هەیە 24 کاژمێری ڕابردوو یان هەفتەی ڕابردوو یان مانگی ڕابردوو یان ساڵی ڕابردووە بۆ نمونە ئەگەر لە ڤیدیۆکانا بێ ئەتوانین لە بەشی tool ا پێی بڵێن ئەو ڤیدیۆیانەی کە بۆ مەهێنی ماوەکەی چەند بێ چوار minute بێ چوار بۆ 20 minute بێ واتە چوار بۆ 20 خولەک بێ یان لە 20 خولەک زیاتر بێ حتا quality ڤیدیۆکە ئەتەوێت چۆن بێت ئەوەی کە لەسەر ئەم بابەتە هەیە. بۆ نمونە لێرەیە ئەڵێن هەر quality ێکی هەبوو بۆم بێنە هەنێک جار هەیە بە دوای فیلمێکە ئەگەڕێت تۆ ناوی فیلمێکە لێیاوە ئەو کاتە high quality نەبێ بەڕاستی فیلمێک چەژی لێ نابین ئەتوانی پێی بڵێ بە high quality بێ و بابەتەکانی تر پێڵی ئایا ئەو source انەی ئەو سەرچاوانەی کە لەسەر ئەم بابەتە زانیاریت بۆ کۆکاتەوە کوێ بێ. ئایا تەنها لە یوتوبا بۆت بهێنێ ئێستا لێرەیە لە any any source ەواتە لە هەر سەرچاوەیەکە لەسەر ئەم بابەتە ڤیدیۆ دۆزیەوە بۆم ئەهێنێ من ئەتوانم پێی بڵێم تەنها ڤیدیۆ یوتوبم بۆ بێنە تەنها ئینستگرامم بۆ بێنە تەنها فەیسبوکم بۆ بێنە تیکتۆک یان هەر یەکێک لەو بەرهەمانەی تر کە هەمانە وردەکاری بابەتەکان لە tool ا هەیە بۆ بابەتی search کردن دڵنیان ئیسفادەی لێکەن ئەمە شێوازی گشتی search کردنە ئەی من چۆن وای لێ بکەم مامۆسایان من سەرچاوەکەم پێکەوە ئەوێ یعنی ئەو search ەی کە بۆ مەکە ئەمەوێت لە هەر شوێنێکە History of Computer Science پێکەوە هاتبوو ئەوم بۆ بێنێ بیرتان نەچێ ئێستا لە all ەکەی ئەگەر دیقەتی بە 935 میلیۆن result مان هەیە ئەگەر ئەمە بکەمە ناو ئەوەی کە ئێمە پێڵین double quotation ئەو دوو فاریزەی کە لەسەرەوەی نووسینا دائەنرێ بەس بەم شێوازە کە double quotation ی ئەخەمە سەر پێی ئەڵێم چی لە ناو ئەم double quotation ەیە وەکو خۆیە یعنی تۆ بڕۆ لە سەرچاوەکانە بگەڕێ لە هەر شوێنەکە بینیت History of Computer Science پێکەوە هاتبوو ئەو کاتە بۆم بێنە کە ئێستا search ی بۆ ئەکەم ڕاستەوخۆ شێوازی search و result ەکانم بۆ ئەگۆڕێ ئەگەر دیقەتی بەن شێوازەکەی زۆر زۆر کەمی کرد. ئەچێ ئەو سەرچاوانەم بۆ ئەهێنێ کە تایبەتە بەم بابەت بۆ نمونە ئەتوانم ئەوەی لێ بکەم ئەمە یەکێکە لەو خاڵانەی ئەتوانین بۆ ئەو بابەتانەی کە هەمانە بیخەینە پێش جۆرێکی تریان type ی file type ەکەمانە file type ەکەمان چی بێ ئایا PDF بێ ئایا. ئەگەر دیقەتی بن بە file type ەکەمانی لێ بکەین پێڵین file type ی ئەوەی کە بۆ مەهێنی با تەنها PDF بێ. بۆ خۆتان ئەزانن ئێمە جۆری فایلی PDF مان هەیە، PowerPoint مان هەیە، Word مان هەیە، یان هەموو بابەتانی کە بڵاو کراوەیە. ئێستا من PDF م ئەوێ. ڕاستەوخۆ کە پێی ئەڵێم PDF ئەم جارە کە search ی لەسەرەکەم هەموو ئەو result انەم بۆ ئەهێنێ کە بە شێوازی PDF هەن. ئەگەر دیقەتی بەن لە تەنیشتیان نووسراوە PDF. بەشەکانی ترمان هەیە بۆ نمونە تەنانەت ئەتوانین بڵێن لە چ سایتێکا بڵاو کراوەتەوە. پێیەڵێن تەنها ئەو سایتانەی بۆ نمونە سایتی education ن، EDU، ئەو سایتانەن کە سایتی education ن ئەڵێن تەنها ئەو result انەمان بۆ بوێنە کە لە سایتی education ا هەیە. بابەتەکانی تر ئەمەی تر یەکێکی ترە لە بابەتەکان ئەوەی بیرم بێ بۆ نمونە یەکێکی تر لەو نیشانانەی کە بەکاری ئەهێنینەوە. مامۆستایان بۆ نمونە لە بابەتی programming ە ئێمە کۆمەڵە زمانی programming مان هەیە Python ە Java یە HTML و هەرێکی بۆ شێواز و بۆ کارێک بەکارێ بۆ نمونە من ئێستا لێ پێڵێم learn programming م بۆ بکە ئەمەوێ یەکێک لە بابەتەکانی فێربوونی programming م پێ بڵێ من خۆم Python ئەزانم ئەمەوێ بەدەر لە Python بێ هێمایەکمان هەیە هێمای ئەوەی کە لە کوردیا پێ ئەڵێن لێدەرکردن لێدەرکردنە دائەنێم پێڵێن Python یەعنی هەموو ئەو بابەتانەی کە پەیوەندی بە learning یا فێربوونی programming ەوە هەیە جگە لە Python بۆم بێنە کە search ی بۆ ئەکەم ڕاستەوخۆ دێچیم بۆ ئەکا هەموو ئەو بابەتانەم بۆ ئەهێنێ جگە لە چی جگە لە Python. ئەمە یەکێکی ترە لەو هێمایانە ئەتوانین لە search ەکانمانە ئیسفادەی لێ بکەین. بابەتێکی ترمان هەیە جاری وا هەیە دەقی شعریمان هەیە مامۆستایان یان دەقێکی ئەدەبیمان هەیە پەخشانە یان هەر بابەتێکی تر لەوانەیە دوو دێڕی سەرەتای یەکەمی شعرەکە نەزانی لە ناوەڕاستیەوە ئەزانی ڕاستەوخۆ مادام دەقی ئەکادیمیە پێویستەکە گەڕانی بۆ بکا وەکو خۆی کەواتە لە double quotation ا دایەنینەوە بۆ نمونە بەشێکی نووسینەکەم من بیر چووە ڕاستەوخۆ ئەو ئیشارەتەی کە هەمانە لە کوردیا پێی ئەڵێن ئەستێرە ئەوەی بۆ دائەنێی ئەوەی کە بیرت ماوە لێرەیا ئەینوسیتەوە کەواتە ئەڵێی بەدوای دەقێکا بۆم بگەڕێ کۆمەڵێ شتی تیایە لە پێشەوە دوای ئەوە ئەمە هاتووە یان لە ناوەڕاستیا هاتووە بەو شێوازە search بۆ ئەکە ئەمە شێوازی search کردنەکانە لێ کاتێک کە گۆگڵ ئەکەینەوە یەکێکی تر هەڵبەتە هەر کە گۆگڵتان کردەوە لەم nine note ەی کە هەمانە لەو نۆ خاڵەی کە هەمانە عادەتەن هەموو بەرهەمەکانی گۆگڵی تیایە، هەموو ئەوەی کە پەیوەندی بە گۆگڵەوە هەبێت تیایەتی، لەوانە گۆگڵ فۆرمە، جیمێڵە، کڵاسڕوومە، درایڤە، جێمەنایە، گۆگڵ شیتە، سلایدە، گۆگڵ میتە، چاتە، کالندەرە، هەموو بابەتەکانی تر کە ئەوەی پێویستە بە نمونە یەکێک لەوانە NotebookLM بوو کە باسم کرد، ئینشەڵا شەوی داهاتوو بە وردی ئەچینە سەری کە بۆ مامۆستایان زۆر زۆر گرنگە. ئەمە کۆی ئەو بابەتانەی کە application انەی کە لە گۆگڵا هەیە، یەکێک لەو بابەتانە بابەتی جیمێڵە مامۆستایان. وەکو وتم چونکە ئێمە سەردەمی نووسینی نامە و پۆستەر و چوزانم گەیاندنی پۆست و ئەم شتانەمان نەبینیوە بە جۆری لە جۆرەکان جیمێڵیشمان بە خێرایی بەسەرا تێپەڕی و زۆر بەکارمان نەهێناوە شێوازی بەکارهێنانی جیمێڵمان بەڕاستی ئەگەر بڵێم کێشەی تایە تا ئێستش یەکێکە لەو بابەتانی کە زۆر دێتە پێشمان لە بابەتی مامۆستایان ئەوەی ئەمەوێ لە بابەتی نووسینی جیمێڵا پێتان بڵێم لە ناردنی message ە طبعا ئەم بەشەیان بە خۆتان ئەزانن کە جیمێڵی کەسەکە نووسی بە نمونە من با جیمێڵێکی خۆم داخل بکەم یان ئەمە هەمان جیمێڵە مامۆستایان لەم بەشەیە کە نووسراوە subject بۆ خۆم و بۆ ئێوە بیرتان ئەخەمەوە مامۆستایان جیمێڵ بەبێ subject ڕجاتان لێ ئەکەین مەینێرن لە شوێنە ئەکادیمیەکانی شا ئێمە کێشەمان هەیە جاری وا هەیە مامۆساکە پرسیاری تاقیکردنەوەی ناردوێتی لەسەرەوە نەینووسیوە ئەم بابەتە چییە یعنی تۆ ئەبێ ئیجباری جیمێڵەکەی بکەیتەوە بچی ناوەوەی بخوێنیتەوە بۆی تێبگەی وەکو ئەوە وایە لە شوێنێکی ڕەسمی دەوام دەوامێکی دائیریە ئیش بکەی کتێبێک کتابێک ئەوەی کە لە دەوائیرەکانە ئەنووسرێ بەشی سەرەوە ئەوەی کە گرنگە ئەڵێن بە نمونە بۆ بەڕێز فڵان بابەت بۆ نمونە داواکاری فڵان شت یعنی تۆ لە ڕێگەی ئەمەوە من ئەزانم کتێبەکەی تۆ چی تیایە لە ڕێگەی subject ەوە ئەزانم ئیمێڵەکە چی تیایە بۆیە کە ئیمێڵێک ئەنێری title ێک بابەتێک subject ێکی پێ بە کە من بینیم ڕاستەوخۆ بزانم چییە. بە بێ subject ئیمێڵ مەنێرن. خاڵێکی تر لەو خاڵانەی کە دێتە پێشمان مامۆستایان لە بابەتی ناردنی جیمێڵە. یەکێک لەو خاڵانەی لە دنیای ئەمڕۆیا مرۆڤی ئێستا پێوەی گیرۆدەیە خەوتنی شەوان درەنگە. جاری وا هەیە تۆ لە شەوێکی درەنگا کاتت هەیە ئیمێڵ بنێریت و وەڵامی ئیمێڵی بەرامبەر بەیتەوە بەڵام کاتەکەی گونجاو نییە بۆ تۆ ئیمێڵ بنێری. مەرج نییە ڕاستەوخۆ و ئیمێڵانەی تۆ ئەینووسی ڕاستەوخۆ send ی بکەی مامۆستایان. لە بەشی لا تەنیشتی send ەکە گەر دیقەتی بەن سێگۆشەیەکی بچووک هەیە کلیک لەسەر ئەوە بکەن بابەتی schedule send ی تیایە واتە تۆ ئیمێڵەکەت بە تەواوەتی ئەنووسیتەوە بەڵام لەم کاتەیا بۆی نانێری. ئێستا من پێم خۆش نییە لە شەوا ئیمێڵ بۆ کەس بنێرم، بۆیە هەموو شتەکان ڕێکەخەم، send ی ناکەم، بەڵکو کاتێکی پێ ئەیەم بەیانی بە نمونە کاتژمێر 8 9 بگاتە دەستی. بەڕاستی یەکێک لەو بابەتانەی کە ژیانی منی ئاسان کردووە بابەتی schedule ە، چ لە بابەتی Gmail ە چ لە بابەتی Classroom ە ئێمە لەگەڵ خوێندکارانە بەکاری هێنین لە زانکۆکانە ئیشی پێ ئەکرێت تا ئێستا، حتا بابەتی تلیگرام. ئێستا من تلیگرام لە زۆرینەیان پێم مرتاحترم application ەکانی تر چونکە بەشی schedule ی تیایە. لەوانەیە message ێکم بۆ گەشتبێت دوایی دوای دوانزەی شەو من بیکەمەوە بە schedule وەڵامی ئەیەمەوە سەعات دەی بەیانی ئەگا بە دەستی کەسەکە. لەوانەیە گەر چوزان message ەکەی بکەمەوە لێی گەڕێم بەیانی بیرم نەمێنی جوابی بەمەوە. بۆیە بەشی schedule مان هەیە ڕاستەخۆ کە کلیکی لەسەر ئەکەین بەشت بۆ ئەکاتەوە ئەڵێ کەی بۆی ئەنێری. ئایا سبەینێ لە کاتی نیوەڕۆیە دوانیوەڕۆیە کاتەکان دیاری کراوە کلیکی لەسەرەکەی یان هەر date و time ێکە خۆ دیاری ئەەکەی ڕاستەخۆ لەو کاتەیە ئەیگەیەنێ بە ئەو کەسەی بەرامبەر. خاڵێکی تر کە لە Gmail ا هەمانە مامۆسایە ئەوەیە کە وا تێگەشتوین کە Gmail ئەنێرین بۆ بەرامبەر بۆ شێوازێکی هەمیشەی پێویستەکە لامان بمێنێت، چونکە ئێستا فێری ئەم application انە بووین، بەشی edit ی message ی تایە و unsend ی تایە و بابەتەکانی delete message ی تایە. ئیمێڵ یەکێک لەو ئیشکالانەی کە پێمان وایە قورسە لە لامان بەکاری بێنین ئەوەیە کە ڕاستەوخۆ کە ئەو Gmail ی کە ئەینێرین پێمان وایە کە ئیتر بە جۆرێ لە جۆرەکان لای بەرامبەر ناسڕێتەوە. لەم بەشی خوارەوە قفل و کلیلێکی لێیە کە کلیکی لەسەرەکەین مامۆستایان ڕاستەوخۆ پێمان ئەڵێ ئەم Gmail ە یان ئەم ئیمێڵەی کە من بۆ بەرامبەری ئەنێرم لە دوای هەفتەیەک با expire بێ لای بەرامبەر دەبێ. کە کلیکت لەسەر ئەمە کرد ئیتر هەفتەیەکە دوانە لە دوای مانگێکە لە دوای بۆ نمونە پرسیاری تاقیکردنەوەکان ئەنێری بۆ ئەو شوێنەی کە تۆ وەکو مامۆستا دەوامی لێک ئەتوانی پێی بڵێ لە دوای مانگێکی ئیتر با نەمێنێ ئەمە بۆ چێتی ڕاستەوخۆ توانی چی لێ بکەی پێی بڵێ لە دوای مانگێک بام ئیمێڵە خۆی already نامێنێ. حەتا بەشێکی advanced ترمان هەیە ئەتوانین پێی بڵێین ئەم ئیمێڵە کە کەسێک کردیەوە passcode ێک بڕوا بۆ مۆبایلەکەی لە ڕێگەی ئەو کۆدەوە بتوانێت داخل بێ. ئەڵبەتە ئەمەیان تۆزێک advanced ترە بۆ داتایانەی کە حەساسن ئەتوانن ئیشیان لەسەر بکەن و وای لێ دێ کە نەتوانێ ئەو ئیمێڵە forward بکا بۆ کەسی تر، یعنی ئیمێڵێکە کە داتایەکی تایبەتی تایە پێت وایە کە نابێ بینێرێ بۆ کەسی تر. بابەتێکی ترمان هەیە بابەتی signature ە. مامۆستایان زۆرێکمان لە کاتی نووسینی ئیمێڵا دڵنیام هاتووتە پێشەوە شێوازی نووسینی ئیمێڵیش بەو شێوازەیە کە تۆ نووسینەکەت ئەنووسی لەسەرەوە ڕوونکردنەوەی لە بەشی خوارەوە عادەتەن ناوی خۆتە نووسی ناوی شوێنی کارەکەت پسپۆڕەکەت کە هەتا کۆمەڵێک وردەکاریە ئەم signature ە ئەتوانی ڕاستەوخۆ لە بەشی setting ەکەتا مامۆستایان لەم بەشەیە ئەڵبەتە من ئێستا ئەها نووسراوە signature یەک ڕاستەخۆ کە کلیکی لەسەرەکەم ئەها ئەم پەیام جەی مەلیک و بڕوانامەکەم ئەوەیە و لە زانکۆی گەرمیانم ڕاستەخۆ ئیزافا بێ پێویست ناکەم من هەموو جارێ بینووسم. چۆن signature ئیزافە بکەین؟ لە بەشی setting ی Gmail ەکەتانە بچنە سەر بەشی see all setting، تەواوی setting ی Gmail ەکەتان بکەنەوە، لە بەشی خوارەوەیە signature ی تایە مامۆستایان. ئێستا بۆ نمونە من یەک signature ی تایە، تۆ ئەتوانی create new، ئەتوانی چەند دانەیەکی تیا بێ، لێرەیان ناوی signature ەکە یان ئەو بابەتێک کە تایبەتە بە خۆت. بۆ نمونە من تەنها تێستی لێ ئەنێم، create یەکەم. لە بەشی تێستەکەی بۆ نمونە کۆمەڵێ معلومات، بۆ نمونە ئەڵێم AI توزانە machine learning، یان لێرە ئەو بابەتانەی کە تایبەتن بە ژیار، ئەمانە من وەکو keyword یان نووسمەوە. گینەمە تۆ وەکو مامۆستا پەیوەندیت لەگەڵ تەلەبەکان تا چۆنیە، یعنی هەمیشە کۆتایی ئیمێڵەکەت بەچی ئەهێنی بەو شێوازە لەگەڵ شوێنی کارەکەتان لەگەڵ ئەو ڕێکخراوەی کە کاری لەسەرەکەی کە ئەمانە تەواو کرد، تەنانەت دەتوانی وێنەیەکیشی لەگەڵ دابنێی، ئیتر وێنەی خۆتە وێنەی ئیمزایان هەر بابەتێکی تر. کە ئەمە تەواو کرد لە بەشی خوارەوە save change ەکەی، کە save change کرد لێرەیە کە ئەتەوێ ئیمێڵ بۆ کەسی بەرامبەر بنێری signature ی بۆ ئیزافەکەی. ئەگەر دیقەتی بن ئێستا ئەوەی من بوو بە دوودان، ڕاستەوخۆ تێستەکە بەکارهێنم ئەو نووسراوەی کە هەتە لە بەشی خوارەوەیە. ئیتر جاری وا هەیە ناوە، زۆرینەی جار با بڵێم ناوە لەگەڵ ناونیشانی ئەکادیمیە ئەو پسپۆڕی کە هەتا و شوێنێکە کاری لێ ئەەکەی ئادرێسا یا کۆمەڵی وردەکاری پێویست ناکە هەموو جارێک لە ئیمێڵا تۆ بێی تایپی بکەیتەوە. ئەمە ئاسانکاریەکی زۆر زۆری تیا. بەشێکی تریشمان هەیە مامۆستایان لەم سێ خاڵی کە ئەیکەنەوە بەشی templates ە، یعنی تۆ جاری وا هەیە ئێمە وەکو مامۆستایان زۆر ئەم بابەتە لەگەڵ تەلەبەیا دێتە پێشمان، داوای ڕاپۆرتت لێکردوون، داوای سمینارت لێکردوون، زۆرینەیان ئیمێڵ بۆ کاڵێ مامۆستا سیمینارەکە چۆن بێ چی بێ ئەو بابەتانە. ئەتوانێت rubric ێک بنووسی، ئەڵبەتە لە Classroom بەشی rubric مان هەیە ئەتوانین ڕاستەوخۆ دایبنێن، بەڵام وەکو ئیمێڵ ئەگەر ئیمێڵت بۆ هاتەوە تۆ دێ ئەو نووسینەی کە هەتە لێرەیا دایەنێ وەکو template ێک لە بەشی rubric ە یان لە بەشی template ە ئیزافەی ئەەکەیتەوە وەکو نووسینێکی ئامادە ئەمێنێتەوە. با من ئێستا بۆ ئەوی بابەتەکان هەروە بەسەرتانە تێنەپەڕن، ئێستا ئەگەر دیقەتی بن من ئەم نووسینە وای دائەنێم، ئەمە نووسینی دقی تێکستێک بهێنین. با بزانم. وای دائەنێم ئەمە نووسینی ئیمێڵەکەمە بۆ ئەوەی تەنها تایپ نەکەینەوە، ئەگینا تایپکردنی بابەتەکان ئەو لای خۆتان کەوتووە چیە نووسن. بۆ نمونە من ئەمەم تایپ کردووە کە خوێندکارەکانم پرسیارەکەن ڕاستەوخۆ من هەموو جارێک هەر ئەمە وەڵامی هەموویان ئەیەمەوە. دێم لە بەشی template ە گەر دیقەتی بەن ئەتوانم save drive template ی بکەم کە پیشانی بە ناوێکی لێ ئەنێم دیسان ئەمیش ناوی لێ ئەنێم تێست کە save م کرد مامۆستایان ئەگەر ئەمە ئیمێڵێک بێ بۆ کەسێکی تری بنێرمەوە هیچم نەنووسیوە دانانیشم دووبارە تایپ بکەمەوە چونکە هەمان وەڵامە بە خوێندکارەکەی ترم یاوەتەوە ڕاستەوخۆ دێمە بەشی template ئەگەر دیقەتی بەن ئەها وەکو test save بووە کە کلیکی لەسەرەکەم هەموو نووسینەکانم وەکو خۆی بۆ ئەهێنێتەوە ئیتر ئەمە لەوانەیە file بێ لەوانەیە داتا بێ تەواوی بابەتەکانی بۆ ڕێکخستوون ئەمە لە بابەتەکانی جیمێڵە. خاڵێکی تر مامۆستایان ئەوانەی کە زۆر زۆر جیمێڵ بەکارێنن بابەتی label یەکێکە لەو بەشانەی کە ئیشتان ئاسانەکە ئەتوانن بەشی label مان هەبێ ئەمیش ئەگەر هەر ناو بنین test create ی ئەەکەین طبعا ئەمە گۆڕانکاری تیا ئەکرێ ئەم label انە ئەتوانین ڕەنگی بگۆڕین بۆ نمونە ئەو بەشانەی کە ڕەنگی سەوزە یان گۆڕانکاری تری تیاکەی بۆ نمونە من دێم ئەم ResearchGate ەی کە هەمە بە ڕاکێشان ئەیهێنمە ناو label ی چیەوە؟ label ی تێستەوە. ئیتر لەمە بەدوا هەر بابەتێک لەسەر ResearchGate وەکو ئیمێڵ بۆ من بێ دێتە ناو تێستەوە. ڕاستەوخۆ لە بەشی تێستا ئەتوانم چێکی بکەمەوە. ئەمە بۆ ئەو کەسانەی کە ئیشی ئیداریان هەیە، بۆ نمونە سەرۆک بەشێکە لە زانکۆیە قۆناغەکان جیا ئەکاتەوە label ێک دانا بۆ stage ی یان قۆناغی یە قۆناغی دوو قۆناغی سێ ئیمێڵی مامۆستاکانی بۆ ئیزافاکە کە بە نمونە پرسیاری بۆ دێ نمرەکانی بۆ دێ لە ڕێگەی ئیمێڵەوە ڕاستەخۆ ئەو ئیمێڵانەی کە سەر بە قۆناغی یەکەن ئەچێتە ئەوێەوە ئیتر پێویست ناکە هەموو جارە مامۆستا بە دوای ئیمێڵەکانە بگەڕێ یەڵڵا بزانە لە کوێ و کەی چ بەروارێک بۆی هاتووە ئەمە یەکێکی ترە لە بابەتەکان. بابەتێکی تر کە ئەمەوێ پێتان بڵێم بابەتی snooze ە یەکێکی تر لەو بابەتانەی جاری وا هەیە ئیمێڵێکی گرنگت بۆ دێ ئەمە یکەمە خاڵی کۆتایی لە جیمێڵە کە ئەو کاتە کاتت نییە کە بابەتەکە باس بکەی یان بیخوێنیتە وەڵامی بەی کلیکی لە سەرەکەی گەر دیقەتی بەن snooze ە ڕاستەوخۆ ئەڵێی بە نمونە با سبەینێ سەعات هەشتی بەیانی پێم بگا ئەم ئیمێڵە وەکو وایە نەگەشتبێتە دەستی تۆ بەیانی سەعات هەشت بە notification بۆ دێتەوە تۆ خۆت دەزانی لەو کاتەیە کاتی فەراغت هەیە بۆکو notification بۆ دێتەوە تۆش ئەو کاتەی تر کاتی ئەبێ و ئەتوانی وەڵام بەیتەوە. لەو ناین نۆتە یەکێکی تر لە application ەکان کە هەمانە باسی Drive ە. Drive وەکو چۆن لە کۆمپیوتەرەکەمانە ئەگەر دیقەتی بەن شاشەی کۆمپیوتەرەکەی منتان لێ دیار بێ بەشێکمان هەیە هەموو داتاکانمان کە لەوێ save بووە زۆر جار پێڵێن بە نمونە This PC ە My Computer ە یان بەشێکی لەم خوارەوە ئەیناسێتەوە بەم فایلە زەردانەی کە هەیە لەناو گۆگڵ account ەکانیشمانە هەمان شتمان هەیە account ێک یان یان application ێکی گۆگڵمان هەیە بە ناوی گۆگڵ درایڤەوە کە پێی وترێ My Drive هەموو داتاکانی منی تیایە ئێستا هەموو ئەو داتایانەی کە لێرەیە هەن من لێرەیە خۆم دامناوە بەشێکیان هی Classroom ە دێتە ئێرە بەشێک ئەو گوگل form انەیە کە هەیە بەشێکیش خۆم update یەکەمەوە ئەگەر Drive ەکانتان بکەنەوە پێتان سێر نەبێ ئەم بەشانەی تیانێ چونکە ئەمە تایبەتە بە Drive ەکەی من ئەم بابەتانەی تیایە وەکو چۆن لە ناو کۆمپیوتەرەکانمانە folder مان هەیە لێرەش ئەتوانین folder بکەینەوە بابەتەکانی تیا جیا بکەینەوە چونکە جیاکردنەوەی داتاکانمان لە ڕێگەی folder ەوە زووتر ئەمانگەیەنێ بەو زانیاریانەی کە ئەمانەوێ چونکە مامۆستایان ئەگەر وای دابنین لە مەتبەخێکە هەموو ئەو خواردنانەی کە هەمانە هەر هەمووی تێکەڵاو بکەین بەسەر یەکا دۆزینەوەی زۆر زۆر قورسە بێت لەوەی کە ئێمە لەناو کەوانتەرەکەمانە هەر یەکەی بۆکسێکمان داناوە برنجی تیایە دانەیەک نیسکە دانەیەک چوزانم ئەو بابەتانەی کە هەیە ئاسانتر دەستمان پێگا زانیاریەکانیش بۆ شێوازن و زۆری زانیاریەکانیش مامۆستایان بەڕاستی وامان لێکە کە ئەو زانیارانەی ئەمڕۆ لە ناو کۆمپیوتەرەکەتا خۆت save ت کردووە و پێت واتە پێت وایە زۆر زۆر باشە زانی باوەڕتان هەبێ مانگێکی تر کۆمپیوتەری خۆتە بە دوای فایلێکا گەڕێی نایدۆزیتەوە. بۆیە داواتان لێکەم ئەو فایلانەی کە save ی ئەکەن بە ناوێکی مەعقولەوە، مەعقول بەو واتایەی کە ڕەنگدانەوەی ئەو بابەتە بێ کە لە ناو فایلەکەیایە. ئێستا بە نمونە من presentation ێکم بۆ ئێوە ئامادە کردووە ناونیشانی بابەتەکەم ئەوەیە کە ئامادەکاریە بۆ ساڵی نوێ بە هەرم ناوە بێت دوای کە ئەگەڕێم بە دوای زووتری دۆزمەوە لەوەی لە جیایی بنووسم فایلی یەک فایلی دوو فایلی سێ نازانم چی تایە بۆ folder ەکانیش بەو شێوازەیە بۆ فایلەکانیش بە هەمان شێواز کاتێک کە ئەیکەینەوە مامۆستایان لە بەشی new ە جا لێرە بەدوا ئەگەر تا ئێستا ئەم دەستەواژانە زۆر ئەوە نەبووە لەلاتان دەستەواژە کۆمپیوتەریەکان کە ئەڵێی new لە هەموو شوێنەکە هەمان ئیشی هەیە بەڵام کە ئەڵێی new لە ناو گوگل درایڤە بۆ نمونە. بابەتێکی نوێمان بۆ ئەکاتەوە لەگەڵ Drive ا بگونجێ لە ناو Word ێکا Word ێکی تازەمان بۆ ئەکاتەوە لە ناو PowerPoint PowerPoint ێکی تازەمان بۆ ئەکاتەوە. لە new ە کۆمەڵی option مان هەیە یەکێک لەوانە new folder ە واتە من folder ێکەکەمەوە ناوێکی لێ ئەنێم بۆ من ناوی لێ ئەنێم ژیریار. لێرە بەدوا هەموو ئەو بابەتانەی کە هەمان بووە لێرەیە من ئەیخەمە ناو ئەم folder ەوە create ی ئەکەم. باشە ئەگەر دیقەتی بەن ژیریار ئەمەیە هەڵبەتە ئەویان ژیریار ئەم سێ خاڵەی کە لە تەنیشتیایەتی ئەتوانی rename ی بکەی ئەتوانی download ی بکەی ئەتوانی ڕەنگەکانی بگۆڕی بۆ نمونە من ڕەنگەکەی ئەکەم بەم وەر لەمە بە دوای ترە مە ئەناسمەوە کە هی ژیریاری تایە. کە کلیکی لەسەرەکەم لەناو ئەم folder ەیە عادەتەن ئێمە folder وەکو box وایە داتای تیا داخڵەکەن ئەگەر دیقەتان یابێ لە new ە کردمان یەکەمیان folder بوو دوای file upload مان هەیە واتە file ێکە هێنم ئەیخەمە ناو ئەم folder ەوە یان folder upload مان هەیە واتە folder ێکمان هەیە لە ناو کۆمپیوتەرەکەمان کۆمەڵێ file و وێنە و ڤیدیۆ و بابەتی تایە تەواوی folder ەکە هێنمە ناویەوە ئێستا من file upload دەکەم چونکە تەنها ئەو presentation ەی کە پێشکەشی ئێوەم کرد ئەوە هێنمە ئێرەوە کلیکی لەسەرەکەم update ئەڵێ لە کوێیە بۆ نمونە من لە بەشی download ا دامناوە ئامادەبوون بۆ ساڵی نوێ کلیکی لەسەرەکەم open ئەگەر دیقەتی بن لە بەشی خوارەوە ئێستا پێم ئەڵێ خەریکە upload ە بێ بۆ ناو ئەم بۆ ناو ژیریار خەریکە upload ە بێ ئێستا گەر دیقەتی بن مامۆستایان upload ی ئەم داتایە بوو یان ئەم file ەی کە هەمە بە شێوازی PDF. ئەم ڕێگایانەی کە پێتان ئەڵێم بۆ file ێکیش بە هەمان شێوەیە بۆ folder ێکیش هەمان شتە بەڵام من بۆ folder ەکە بۆتان تاقی ئەکەمەوە بۆ ئەوەی ئیتر هەردووکی هەمان بابەتە بۆ ئەکا. مامۆستایان ئەو سێ گۆشەی کە لە لاتەنیشتایە هەڵبەتە بۆ file ەکەش بە هەمان شێوە کە کلیکی لەسەرەکەی بەشی share ت بۆ ئەکاتەوە. ئەڵێ share ی ئەکەی لە ڕێگەی چیەوە با بێین manage ی ئەو share کردنە بکەین. ئیتر ئەگەر ئەمە file بێ هەر ڕاستە ئەگەر folder یش بێ هەر ڕاستە یعنی ئەگەر تۆ PowerPoint ێکی تایە لەوانەیە Google Sheet ێکی تیا بێ ئێستا یەکێک لەو share کردنانی من زۆر جار بەڕاستی سوودم لێ بینیوە لە دەوامە ئەو Google Sheet انەی کە ئامادەم کردو بۆ ئەوەی کە غیاباتی تەلەبە وەرەگرم ڕاستەوخۆ share ی Gmail ی بۆ نمونە سەرۆک بەشەکەم یان بڕیاردەری بەش بۆ ئەوەی کە ڕاستەوخۆ ڕۆژانە کە من غیابات وەرەگرم ئەویش ڕاستەوخۆ لای خۆی پیشانی ئەیە بۆ مامۆستاکانی تر باوەڕکە تەکلیفیان لێ ئەکەن تەلەفونیان بۆ ئەکەن مامۆستا ڕەسمی غیاباتەکەتم بۆ بنێرە تا ئەینێرێ ئەم بیری ئەچێ ئەو بیری ئەچێ هەمان ڕۆژ هەمان لەحزە کە غیاباتم وەرگرە ئەیخەمە سەر Google Sheet ئیتر لای ئەو بەڕێزانەی کە لە بەش ئیشیان ئەوەی کە غیابات وەرەگرن ڕاستەوخۆ لایان دیارە پێویست ناکە دێینە ئەم بەشەوە کە بەشی share مان کرد مامۆستایان ئەڵێ ئەتوانین Gmail ێک بە تەنها share بکەین ئەتوانین ڕاستەوخۆ Gmail ێکی لێ بین بۆ نمونە من Gmail ێکی تری منە Gmail ەکەم لێیاوە ئەڵێم ئەم کەسەی کە ئەم file ەی پێئەگا وەکو چی بەشدار بێت ئایا editor بێ واتە بتوانێت گۆڕانکاری لەناو ئەم folder ەیا بکا ئەویش بتوانێت file ی بۆ ئیزافە کا file ی بۆ delete کا هەموو ئەو دەسەڵاتانەی تۆ هەتە ئەویش هەیبێ یان نا ئەو تەنها viewer بێ واتە تەنها بیبینێ بۆ نمونە لە بابەتی غیاباتە ئیشی بەش ئەوەیە تەنها چاودێری بکا وەری بگرێ نەک ئیشی ئەوە ئیشی غیابات وەرگرتن نیە ئامادەبوون وەرگرتن نیە بۆیە من وەکو viewer بۆی ئەنێرم یان بتوانێت comment یشی لەسەر بکە ئەمەیان کەوتۆتە سەر دەسەڵاتی تۆ بۆ نمونە من ئەڵێم بەس با viewer بێ یا ئەسڵەن با editor بێ ئەو Gmail ەی کە لەسەرمە جاری وا هەیە کە file ەکەمەوە لەسەر هەردوو Gmail ەکەم ئەیکەمەوە چونکە هەنێ جار لەسەر کۆمپیوتەرەکەم Gmail ە کراوەتەوە لەسەر مۆبایلەکە Gmail ێکی تر کراوەتەوە ڕاستەخۆ وای لێ ئەکەم هەردووکیان editor بن تر جاری وا هەیە باوەڕتان هەبێر میوان تێ هەمومان فێر بووین چوزانم مۆبایلمان بەردەوام بەدەستەوەیە لەگەڵ ئەوەی کە قسە لەگەڵەوەکە ئیشەکانی تری خۆتیشەکەی ڕاستەخۆ کە send ی ئەەکەی مامۆستا هەڵبەتە توانین لێرەیان message بنووسی بڵێ ئەم بابەتەیە و بۆ شێوازەیە ڕوونکردنەوە ئەدەی من هەڵبەتە هیچم نەنووسی بەڵام لێرە تکایە ڕوونکردنەوە بن ڕوونکردنەوە بە بڵێ من بەو بابەتە ناردوومە لە فلانە بەشەوە فلانە مامۆستام بۆی تێ بگات چونکە ئەم هەموو Gmail ەی کە بۆمان دێ بەڕاستی ئەوەی ناکەین خاڵێکی ترمانەوەیە مامۆستایان ئەوەیە کە لە ڕێگەی لینکەوە من share ی ئەەکەم ئەڵێم ئەم لینکەی من گەشتە دەستی هەرکێ با بتوانێم ئیشانەی لەسەر بکە لێرەیە ئەتوانم گۆڕانکاری تیاکەم چونکە ئیمێڵەکەی ئێستا ئەم ئیمێڵی من کە کراوەتەوە لەسەر Gmail ی زانکۆییە بۆ نمونە ئەڵێم ئەم لینکەی من کە کردمە و ناردم بۆ هەر کەسێ تەنها ئەو کەسانەیە کە Gmail یان هەیە لەسەر زانکۆی گەرمیان ئەمە بۆ ئەو کەسانەی کە ئیشی ئەکادیمی ئەکەن بەڕاستی ئیسفادەی لێ ئەکەین بۆ نمونە تەلەبەکانت. ئەو تەنها بتوانن لە ڕێگەی Gmail ی زانکۆیەوە داخل بن یان ئەو مامۆستایانەی کە لەگەڵتان بۆی ئەگەر ئەم لینکە گەشتە دەستی کەسێکی تر نەتوانێت بیکاتەوە ئەمە یەکێکە لە حاڵەتەکان. گریمان ئەگەر بابەتەکەش بەو شێوازە بوو کە بتەوێ ئەم لینکە گەشتە دەستی هەر کەسێ بتوانێ ئەم folder ە بکاتەوە ئەتوانین بیکەینە anyone with a link. ئیتر مامۆستایان ئەم گۆڕانکاریانەی کە پێتان ئەڵێم لە Google Drive ە لە Google Form یشا هەمان شتە لە Google Document ا هەمان شتە Google Sheet ە ئیتر لەمە بەدوا share کردن لە ڕێگەی ئۆنلاینەوە هەمان ئیشە. ئەگەر Gmail ەکەت ئەکادیمی بێ پێتەڵێ ئایا ئەو کەسەی کە Gmail ەکەی پێگا هەمان ئەو Gmail ەی تۆی ئەبێ واتە ئەکاد ئیمێڵێکی ئەکادیمی هەبێ لەسەر فڵانە زانکۆ لەسەر فڵانە دامەزراوە یان ئەوەیە anyone with the link بێ واتە هەر کەسێک Gmail ەکە ئەم لینکەی بەردەستکەوت بتوانێ دەستی بکە لە لا تەنیشتیا دیسانەوە ئەوەمان هەیە ئەڵێ ئایا ئەم کەسەی کە ئەم لینکەی پێگا بتوانێ viewer بێ تەنها ببینێ commenter بێ واتە بتوانێت comment یش بکە یا editor بێ یا بتوانێت گۆڕانکاریشی تیا بکە ئێستا من viewer ی تانە لێرەیە لە بەشی سەرەوە شتێکی ترتان پێ ئەڵێ مامۆسایان لەوانەیە کەم بەرچاوتان کەوتبێ بەشی setting ە ئەمە گەر بکەیتەوە سێ option ی تایە ئەڵێ ئایا editor ەکەت بتوانێ ئەو دەسەڵاتانەی کە دراوە خۆی بیا بە کەسێکی تر و گۆڕانکاری تیا بکە ئەگەر ئەمە لا ببەین ڕاستەوخۆ ئەو کەسێک کە ئەو ئیمێڵەی پێ ئەگا تەنانەت ناتوانێت کەسێکی تریش بک بە editor چونکە عادەتەن دەسەڵاتی editor ئەو دەسەڵاتی هەیە کەسێکی تر وەکو خۆی بهێنێ بیکا بە editor ئێمە ئەو دەسەڵاتی لێ لا ئەبین با خۆی تەنها editor بێ ناتوانێت کەسی تر بک بە editor. Done ی ئەەکەم ڕاستەوخۆ توانم copy link ی بکەم هەر لەو بەشەی کە کردمانەوە copy link ەکەی نێرێن بۆ هەر کەسێک ئەیکاتەوە لەگەڵ folder ە folder لەگەڵ file ە یەک شتی جیاوازی هەیە لە share کردنا پێم خۆشەوەتان پێ بڵێم لە بەشی share کردنا کە دێین manage ی ئەەکەین بۆ من ئەگەر پێی بڵێن anyone with the link دێنە سەر بەشی setting ەکەی ئەگەر دیقەتی بەن ئەڵێ ئەو کەسەی کە editor ە بتوانێت کەسی تر وەکو editor دابنە ئەمە یەکێکە لە حاڵەتەکان یەکێکی تر لەوەیە هەنێک file و مەلەف هەیە مامۆستایان گۆڕانکاری تیاکە بابەتێکی هەستیارە ناتەوێت تۆ کەسی بەرامبەر ئەتەوێ ئەم file ەی پێ بگا بەڵام ناتەوێت بتوانێت download ی بکە ناتەوێت کۆپی بکە پرنتی بکە ئەتوانی ڕاستەوخۆ لەم بەشە ئەو دەسەڵاتی لێ وەرگریتەوە ئەڵێ بە ئەم کەسە viewer بێ بیبینێ بەڵام نەتوانێ نە download ی بکە نە کۆپی بکە نە پرنتی بکە. ئێستا ئەمەیان بۆ editor ە ئەمەیان بۆ commenter و viewer کە ئەمەم لابرد بە هیچ عینوانێک ئەو کەسانی کە من بۆیەنێن با editor یش بێ با viewer یش بێ ناتوانێ ئەو file ی کە من ناردوم بۆ نمونە بڕوانامەیەکی منە بۆ چیەتی بابەتێکە کە پەیوەستە بە منەوە مەفروزە بگاتە لای ئەو بۆ دڵنیایی بەڵام بۆچی ئەو download ی کا بۆچی پرنتی کە هەڵبەتە مانش حاڵەتی تایبەتن و لەگەڵ ئەو کەسەش کە ئەیکەین بە editor با دەسەڵاتی ئەوەی نەبێ کەسێکی تر بهێنێ بیکا بە editor. کە ئەومان لەسەر کرد copy link یەکەین ئەینێرین بۆتان. ئەوەی تر کە لە بابەتی Drive ە دێتە پێشمان ئەتوانین بە تەواوەتی folder ێکیش بهێنین وەکو چۆن file ەکەمان هێنا Google Document ئەگەر بمانەوە بکەینەوە Google Sheet بکەینەوە Google Slide بکەینەوە هەر یەکێک لەمانە ڕاستەوخۆ ئەتوانین لە Google Drive ەکەمانە بیکەینەوە لە بەشی application ەکەیان من باسی ئەکەم ئەگەر بمانەوێت بە نمونە ئەم folder ەی کە هەمانە یان file ێکیش بیسڕینەوە کلیک لەسەر ئەو لاتەنیشتەیەکەین دیسانەوە کوتم ئەتوانین download ی بکەین ئەتوانین rename ی بکەین ئیتر download لە هەر شوێنێکا بینیتان واتە داتایەک لە ئەتەرنێتەوە دابەزیتین دابەزێنیتە ناو Drive ەکەت rename لە هەر شوێنێکا بینیتان واتە ناوی ئەو file ە ئەو folder ە ئەگۆڕینەوە share کردن بە هەمان شێوە ئیشی share کردنەکە organize ڕێکخستنی file ەکانە. یەکێکی تر لەو بابەتانەیە بۆ لەوانەیە بە دوای delete ا بگەڕێن لێرەیە delete مان نییە move to trash مان هەیە واتە ئەیباتە ئەو سەتڵە خۆڵەی کە هەیە ڕاستەخۆ move to trash ی یەکەین ئەچێتە ئەم بەشەوە ئەگەر دوایی پەشیمان بوویتەوە لەوەی کە سڕیدەتەوە وەکو چۆن لە کۆمپیوتەری شاهەمانە ئەتوانین restore ی بکەین بگەڕێنینەوە یان ئەتوانین بڵێن delete ی بکە forever واتە بۆ هەمیشەی با نەمێنێ. سەرباری ئەوەش کە share مان کردووە لەگەڵ ئێوە ئێستا ئەڵێین بە تەواوەتی delete ی بکە هەنێ بابەتمان لێ لێرەش بەشی spam مانە یانێ بابەت هەیە دێتە ئێرەوە چونکە ڕاستەوخۆ مامۆسایان ئەو file و بابەتانەی لە Classroom ا دای ئەنێینەوە هەموو ئەو file انەی Google Sheet ە جاری وایە لینکێکە تۆ بۆت نێراوە کردوتەتەوە هەر هەمووی بەشێکی باشی download دەبێت دێتە ئێرەوە لێرەش دیسانە و فلتەری هەنێ بابەتەکرێ ئەو بابەتانەی کە گرنگن ئەتوانن ئەستێرەی لێبەن بێتە ئێرەوە یا تازەترین ئەو file انەی کە کردومانەتەوە ئێستا بۆ نمونە ڕاپرسی ئاستی بەشداربووان کە. ئەمڕۆ بۆ ئێوەم ناردووە هەمووی هاتووەتە ئێرەوە.